بەرزان وەک هەمومان دەزانین دوای 31 ساڵ ئەمڕۆ بەهۆی ئەو بارانە بەخوڕی ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستانی گرتووەتەوە بەنداوی دووکان پڕ دەبێت و سەرڕێژ دەبێت بۆ وەرگرتنی زانیاری زیاتر و گواستنەوەی دیمەنەکانی پڕبوونی بەنداوەکە دەچینە لای ئاری لقمان. ئاری سڵاوت لێ بێت و فەرموو دوای زانیاریەکان و دوای نوێنەکانی ئێمان بۆ بگوازەرەوە. سڵاوتان لێ بێ، ئەم کاتەتان باش. دیارە ئێمە ئێستا لە نزیک بەنداوی دووکانین، چەند خولەکێک لەمەو بەر ئێمە لە نزیکی بەنداوەکە بووین. دیارە لەلایەن بەرپرسانی بەنداوی دووکانەوە چەند مەفرزەیەکی ئاسایی شوێنرا بەنداوەکە، کەناڵەکانی ڕاگەیاندن دوور خرانەوە. دیارە لەلایەن هەندێک کەناڵەوە قەلەقی یاخود دوودڵی لای خەڵک دروست کرا بوو کە مەترسی لەسەر بەنداوەکە هەبێت. دیارە بەو هۆیەوە کەناڵەکانی ڕاگەیاندن دوور خران. و ئێستا ئێمە لە شوێنێ چین ئەمەی کە دەبیندرێ ئەمە پێویستە بە بێڵماوسەکە. دیارە ئەو بێڵماوسەی لە نێو دەریاچەکەدا هەیە، لە نزیک بەنداوەکە هەیە. دیارە کاتێکە سەرڕێژی ئاو دەکات لەم شوێنەوە، ئەم تونێلەی کە دەبینرێ ئەمە تایبەتە بە بێڵماوسەکە. لێرەوە ئاوی بێڵماوسەکە سەرڕێژە بێ و لێرەوە یەتە دەرەوە بە دەریاچەکەدا دەچێتە خوارەوە. و دیارە بە پێی زانیارەکانی ئێمە سەر لە ئێوارە یاخود ئەگەر درەنگتر بێ ئەم شەو بێڵماوسەکە سەرڕێژ دەکات. دیارە و کاتی ئێمە لێوێ بووین هێندەی نەما بوو کە ئەو بێڵماوسە سەرڕێژی ئاو بکات. دیارە وەک پێشتریش ئاماژەم پێکرد ئەمریکا دەبینرێ ئەمە ئەو شوێنەیە کە سەرڕێژی ئاوی بێڵماوسەکەی لێویەتە دەرەوە. دیارە ئەگەر کامێرامان هاوکار بێ، هاوڵاتێکی زۆر سەردانی ئێران کردووە پۆل پۆل. دیارە ئەوەش دەگەڕێتەوە بۆ ئەوەی کە هاوڵاتێکی زۆر بەڵێم پێکرد لە بەهاری ساڵی 1988ەوە سەرڕێژی نەکردووە. دیارە من ئەمەوێ بچمە لای ئەم هاوڵاتیانە ئەگەر قسەمان بۆ بکەن. سڵاوی لێ بێ بەڕێزی لە چۆ هاتووی، بۆچی هاتووی تەتەیە؟ وەڵا من لە خەلەکانەوە هاتم، هەر بۆ هاتوین بزانین خۆشیەکە و ئاوەکە زیادی کردووە بۆ دەڤەرەکەمان، و ئینشاڵا دەبێتە مای خێر و بەشکم هیچ زەرەرش نیە بە ئینشاڵا. بەڕێزی شەگە نەڕۆ پێمان بڵێ لە کووە هاتوویتەتە ئێرە. ئایا بەڕێزێ بە پێی تەمەنی تۆ ئەو کاتبیر یەکە ساڵێش؟ بەڵێ ئاری، بەس ئێستا بۆی هاتین سەیری کەم بزانین پڕ بۆیان نا، بەس بۆ ئەوە ناتوین سەیری کەین. بەڵێ، سواز بۆ بەڕێزێ. بەڵێ، ئەمەی هۆشتان پێ بڵێم کە بێڵماوس سپێڵۆیەکیش لە خوارەوە هەیە کە لە شێوەی ئەمەیەکە لە وێنەکەدا دەبینین ئەویان تایبەتە بەو سێ ئاوی بەنداوەکەی لێوەیەتە دەرەوە کاتێکە بیانوێ. کەمێک لەمە بەر لەگەڵ یەکێک لە بەرپرسانی بەنداوەکە قسەم کرد، ئاماژەی بەوە کرد کە ئەو بێڵماوس سپێڵۆیە کە تایبەتە بە ئەو سێ دەرگای بەنداوەکە ماوەی چەند مانجێک لەمە بەر تێستیان کردووە و ئاوی لێوە هاتۆتە دەرەوە. بەڵام ئەمەیان ئێستا هاوڵاتێکی زۆر لە چاوەڕوانیەوەدایە کە بێڵماوسەکە ئاو سەرڕێژ بکات و ئاوەکە لێرەوە بێتە دەرەوە و بچێتە نێو دەریاچەکە و بە دەریاچەکەدا بچێتە. بەڵێ ئاری، دەست خۆش، سپاس بۆ تۆ، سپاس بۆ زانیارییەکان و دەست خۆش بۆ گواستنەوەی ئەوێ نەجوانانە.